یەکەم تەوەرمان باس لە یەکێک لە نەخۆشیەکانەکەین ئەویش نەخۆشی ڕەقبوونی خوێنبەرەکانە ئەمە یەکێکە لەو نەخۆشیانی کە نیشانی خۆی هەیە و هۆکاری توشببوونی خۆی هەیە و چەند پشکنینێکیش دانراوە بۆ هەندێک تەمەن کە پێویستەکا بکرێ و هەندێک نەخۆشیش پەیوەندیان بەم بابەتەوە هەیە. ڕاستە. بێگومان پزیشکێکی پسپۆڕمان لەلا بوو. بەدڵنیایەوە ئاری، ڕەنگە ڕەقبوونی خوێنبەرەکان بۆ زۆرێک لە جەستە ڕووبات، بەڵام ئەمڕۆ بەتایبەت لەسەر ڕەقبوونی خوێنبەری پەلەکان گفتوگۆکەین، ڕەنگە هەندێک کات هەندێک ئازارت بەتایبەت لە دەست و قاچەکانا دروست بێ، با بزانین ئەو ئازارە تا چەند پەیوەندی بە ڕەقبوونی خوێنبەرەکان و گیرانی ئەم بابەتەوە هەیە، نیشانەکانی چین هەر لە سەرەتای دەرکەوتنەوە ئاخۆ نیشانەی هەیە یان نا و چارەسەرەکانیش گەیشتووە بە کوێ لە ئێستا ئینجا بۆ ئەوەی کە تاوتوێ ئەم بابەتە بکەین ئەمڕۆ زۆر بە خۆشحاڵم میوانداری بەڕێز دکتۆر زیرەک ئەنوەرمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی نەشتەرگەری سنگ و دڵ و بۆڕیەکانی خوێنن. دکتۆر گیان سڵاو لێ بێ و زۆر زۆر بەخێر بێی. سڵاو لە ئێوەش و زۆر سپاستان ئەکەم. ناوەکەت بە خۆتەوە ئەڵێن دکتۆر زیرەک زیرەکیشە ماشاءاللە. خێر بێی تەمەن درێژ بی دکتۆر گیان. لەگەڵ ئێوەش. باسێکی ئەومان بۆ بکە با بزانین نەخۆشی ڕەقبوونی خوێنبەری پەلەکان بەتایبەت ئەم نەخۆشیە چیە؟ نەخۆشی ڕەقبوونی خوێنبەری پەلەکان یان ڕەقبوونی خوێنبەرە چێوەیەکانیشی پێوترێ نەخۆشیەکە کە تیایدا دیواری خوێنبەرەکان ڕەق ئەبێت و ناوپۆشی خوێنبەرەکان تەسک ئەبێتەوە خوێنێکی کەمتر ئەڕوات بۆ ئەو بەشانەی لەش کە لەژێر کاریگەری ئەو خوێنبەرانەیان. ڕەقبوونی خوێنبەرەکان بۆی هەیە لە هەر شوێنێکی جەستەیا ڕووبدات، بەڵام زۆرترین ئەو شوێنانەی کە تیایا ڕووئەیات پەلەکانن و بەتایبەتیش پەلەکانی خوارەوە. ئەمە پەیوەندی بە سوڕی خوێنەوە هەیە دکتۆر ئەم بەڵێ بابەتە؟ بەشێکە خوێنبەرەکان بەشێکن لە کۆئەندامی سوڕی خوێن. وەک وتمان بۆی هەیە لە هەر شوێنێکی جەستە ڕووبا، بەڵام زیاترین شوێن کە تووشی ڕەقبوونی خوێنبەرەکان ئەبێ خوێنبەرەکانی پەلەکانی خوارەوەن. بۆچی پەلەکانی خوارەوەی دکتۆر بۆ زیاتر ئەبێ تووشە؟ لەبەرئەوەی خوێنبەرەکانی پەلەکان لەوانەیە درێژترن و هەروەها ئەکەونە بەشی خوارەوەی جەستە. خۆی ئەگەر سەیری نەخۆشیەکە کەین بەهۆی کۆبوونەوەی چەوریە یان کۆبوونەوەی کڵۆی چەوریە لە ناوپۆشی خوێنبەرەکان ئەبێتە هۆی ئەوەی کە بەشێکی کەمتری خوێن یانی بڕێکی کەمتری خوێن بەرەو ئەو شوێنانە بڕوات کە خوێنبەرەکان تەغزیەی ئەکەن و خواردنێکی کەمتر و ئۆکسجینێکی کەمتر بە شانەکانی ئەو بەشە ئەگات و نیشانەکانی خوێن گیرانی خوێنبەرەکانی تیا دەرئەکەوێت بەڵام بۆی هەیە لە شوێنەکانی تری جەستەشا ڕەقبوونی خوێنبەرەکان ڕووبدا بە تایبەتی لە خوێنبەرەکانی دڵ هەروەها خوێنبەرەکانی مل و خوێنبەرەکانی ڕیخۆڵە و هەنێ جار ئەو خوێنبەرانەی کە بەرەو مێشک ئەڕۆن و خوێنبەرەکانی تری بۆ نموونە گورچیلە و شوێنی تریش واتە لە ئەوەی جەستە. کە لە قاچا دروست ئەبێ ئەگەری هەیە بگوازرێتەوە بۆ دڵ و مێشک و ئەم شوێنانەی تریش؟ خۆی هەمان جۆری نەخۆشییە لەبەرئەوەی خوێنبەرەکان لە هەموو جەستەیا بڵاون ئێمە وتمان کە لە پەلەکان زیاتر ڕۆئەیە بەڵام بۆی هەیە لە هەر شوێنێکی تری جەستەش هەمان حاڵەت ڕووبدات و خوێنبەرەکان تەسک ببنەوە و ڕەق ببن. باشە دکتۆر ئەشێ بیشوبهێنین بە سۆندەیەک جاران سۆندەیەکمان دانا لە نێو حەوشەیەکدا ماوەیەکی زۆر ئاوی پیا ناڕۆشت هەستەکرد ناوی یان سۆندەکە بە تەواوەتی ڕەق بووە لەبەر هیچ ئاوێکی پیا تێنەپەڕیوە هەمان کێشەیە؟ بەڵێ خۆی وەکو مەبدەئ بەڵێ خوێنبەرەکان هەر لە سۆندەیەکی نەرم ئەچن بەڵام لەگەڵ هەڵکشانی تەمەن وردە وردە دیوارەکانیان ڕەق ئەبێ و هەروەها بە کۆمەڵێ هۆکار هەن کە ئەبنە هۆکاری دروستبوونی نەخۆشی ڕەقبوونی خوێنبەرە چێوەییەکان کە ئەبنە هۆی ئەوەی وردە وردە ناوپۆشی ئەو سۆندەیە باریک ببێتەوە و تەسک ببێتەوە و ئاوێکی کەمتری پیا بڕوا. باشە دکتۆر ئەم تەسک بوونەوەیە بۆ ئەوەی کە ئەم خوێنانە بە تەواوەتی نەڕوا بەم دەمارانەیە پەیوەندی بە چیەوە هۆکارەکەی چیە بەهۆی چیەوە وای لێت؟ وەکو هۆکار کۆمەڵ کۆمەڵێ risk factor هەن یعنی کۆمەڵێ هۆکار هەن کە وا ئەکەن ئەو خوێنبەرانە وردە وردە بەرەو تەسکبوونەوە بڕۆن و چەوری زیاتر لە ناویانە بنیشێت لە گرنگترین هۆکارەکان جگەرە کێشانە جگەرەکێشان و بەکارهێنانی نیکۆتین یەکێکە لەو هۆکارانەی کە وا ئەکات چەوری لە ناو ناوپۆشی خوێنبەرەکانا بنیشێ. هەروەها نەخۆشی شەکرە بۆ خۆی هۆکارێکی لەوانەیە ڕاستەوخۆ بێ بۆ ڕەقبوونی خوێنبەرەکان. چۆن دکتۆر نەخۆشی شەکرە بۆچی وا ئەو کەسانەی کە تووشی نەخۆشی شەکرە ئەبن بە شێوەیەکی ڕاستەوخۆ نەخۆشی شەکرە کاریگەری لەسەر ئەو لووسە ماسولکانە ئەبێت کە لە ناو دیواری خوێنبەرەکانا هەن. ئەوانەی کە شەکرەکەشیان کۆنترۆڵ کراوە هەر بەم شێوازەیە دکتۆر تووش خۆی چەنێ شەکرەکە کۆنترۆڵ بێ چانسی کەمبوونەوەی تووشبوون بە خوێنبەری بە ڕەقبوونی خوێنبەرەکان باشتر ئەبێت. بەڵێ هۆکاری تری وەکو نەخۆشی بەرزەپەستانی خوێن ئەو کەسانەی کە ڕێژەی چەوری لە لەشیانە بەرزە یان ڕێژەی چەوری ناو خوێنیان بەرزە. چەوریەکی زۆرتریان هەیە و چانسی زیاتر نیشتنی چەوری لە ناو خوێنبەرەکانیانا ئەبێ. هەروەها واتە بۆ کەسە قەڵەوەکان زیاترە ئەم چانسە. زۆربەی جار پەیوەندی بە قەڵەویەوە نییە، بەڵام ئەوانەی قەڵەون لەوانەیە ڕێژەی چەوریان بەرزتر بێت و بەڵێ نزبەیەکی چەوری زۆرتر ئەنیشێ لە ناو خوێنبەرەکانا. هۆکاری تری وەکو هەڵکشانی تەمەن، تا تەمەن بەرەو سەرەوە بڕوا چانسی ڕەقبوونی خوێنبەرەکان و هەروەها نیشتنی چەوری لە ناویانا زیاتر ئەبێ و باوەڕیش ئەکرێ کە هۆکاری تری وەکو هۆکاری بۆماوەیی هەبن. کەمتر هۆکاری تری وەکو هەوکردنی دیواری خوێنبەرەکان و هەروەها بەرکەوتن و هەنێ جار ئەو کەسانەی کە چارەسەری تیشکی وەرئەگرن بۆ نەخۆشیەکانی شێرپەنجە بۆی هەیە ئەوانیش تووشی ڕەقبوونی خوێنبەرە چێوەیەکان ببن. ئەی زەخت یان بەرزی فشاری خوێن لەویش پەیوەندی هەیە وانیە دکتۆر؟ بەڵێ باسمان پەیوەندیەکە کرد. چۆنە؟ پەیوەندیەکە چۆنە ئەزانم باست کرد بەس پەیوەندیەکە چۆنە؟ بەرزەپەستانی بەرزەپەستانی خوێن لەو کەسانەیا ڕوو ئەیا کە بڵێین پەستانێکی زۆرتری خوێن لەسەر دیوارەکانی خوێنبەرەکانا ڕوو ئەیا لە ناوەوە هەروەها ئەو کەسانە زۆربەی کات چەوریان بەرزە ئەوانەی کە تووشی بەرزەپەستانی خوێن ئەبن هەروەها لەوانەیە ڕێژەیەکی زۆری خوێش بەکاربێنن ئەمانە هەمووی بە ناڕاستەوخۆ کاریگەریان لەسەر ڕەقبوونی دیواری خوێنبەرەکانە هەیە. باشە دکتۆر بەرزی ترشی ئەمینی هۆمۆسیستین ئەمەیان چیە لە خوێنا ئەمە تا چەند هۆکارە بۆم بابەتە؟ بەرزی هۆمۆسیستینیش یەکێکە لەو هۆکارانەی کە ئەبێتە هۆی دروستبوونی جۆرەها نەخۆشی لە خوێنبەرەکان هەنێ جار پەیوەندی بە مەیینی خوێن و کڵۆبوونی خوێن هەیە لە ناو خوێنبەرەکانە کە ئەبێتە گیرانی ڕێڕەوی خوێن هەنێ جاریش هەر وەک باسمان کرد کاریگەری ئەکەوێتە سەر دیواری خوێنبەرەکەەوە ئەک دیواری خوێنبەرەکە ڕق بێت و کە ئەو دیوارش ڕق ئەبێ چانسی نیشتنی چەوری لە ناویا زیاتر ئەبێت. باشە بۆچی وتت تەمەن بە تایبەتی ئەوەی چۆتە سەرو تەمەنی 50 ساڵیەوە ئەبێ لەم نەخۆشیە نازم بترسێ یان ئیتر بە هەندی وەربگرێ کامیان؟ وەکو ترس ترس نییە بەڵام ئەبێ بە هەند وەربگیرێت هەرە زۆری ئەو نەخۆشیانەی کە درێژخایەنن لەگەڵ تەمەنا چانسی دروستبوونیان زیاتر ئەبێ و چانسی پەیدابوونیان زیاتر ئەبێ بەڵام کە ئێمە ئەڵێن کەسێک بە تەمەنا ئەچێ هەموو ئەو هۆکارانەی کە ئەبنە هۆی تووشبوونی نەخۆشیەکە لەوانەیە بۆ کەسێک کە تەمەنی 20 ساڵ بێت و 5 ساڵ بێت جگەرەی کێشابێ کەسێک کە تەمەنی 50 ساڵ بێ و 30 ساڵ بێت جگەرەی کێشابێ لە چارەسەریشا فەرقی هەیە وانیە؟ بە تەئکید لە چارەسەریشا جیاوازیان ئەبێت ئەو بڕی جگەرە کێشانەی کە ماوەیەکی زۆر زیاتر کێشراوە کاریگەرییەکی ڕاستەوخۆی ئەبێت لەسەر کۆبوونەوەی چەوری لەناو خوێنبەرەکان و هەروەها نیشتنی کالسیۆم لە دیواری خوێنبەرەکان و ڕەقبوونیان. زۆر باشە دکتۆر هەر لە سەرەتای دروست بوونی ئەم حاڵەتەوە ئەگەری هەیە نەخۆشەکە هەست بە نیشانە و ئازار و ئەم بابەتانە بکا؟ خۆی گەر باسی نیشانەکانی نەخۆشیەکە بکەین جارێ نەخۆشیەکە بۆ خۆی دوو جۆرە جۆرێک لە گیرانی خوێنبەرەکان و ڕەقبوونی دیوارەکانیان هەیە کە لە کتوپڕ ڕوئەیە ئەمانە هەر لە کاتی ڕوودانی نەخۆشیەکە لەوانەیە نیشانەکانی نەخۆشیەکە بەسەر کەسەکەوە دەربکەون هەندێک جاریش ئەو نەخۆشیە بە درێژایی کات وردە وردە زیا ئەکاوت دەرەکەوێت لەوانەیە لە سەرەتایە ئەو کەسەی کە تووشی ئەو حاڵەتە ئەبێ هیچ نیشانەیەکی نەخۆشی تیا دیار نەبێت بەڵام وردە وردە ئەو نیشانانە زیا ئەکەن بۆ نمونە بە ئازاری قاچەکان دەست پێ ئەکا لە کاتی هیلاکی یان لە کاتی ڕێگا ڕۆشتن کوێی قاچ زۆر ئێشێ دکتۆر ئازارەکە؟ پوزی قاچەکان ئەو دوو ماسولکەیەی کە دڵی دووەمی پێ ئەوترێ لە لەشا. کورد هەموو کورد شەوانە ئەناڵێنێ هەموو کورد یعنی تەسەوڕەکەم لە سایە نەوەمانە ئاوا بکەین شەوانە ئەژنۆ بە خوارەوە بیشێ و بیشێلین مەرج هەرەمەمانە بوویتر بزانین ئەم نەخۆشیەیە؟ مەرج نییە هەموو ئازارێکی قاچەکان یان هەموو ئازارێکی پوزی قاچ پەیوەندی بە گیرانی خوێنبەرەکانەوە هەبێ بە تایبەتی لە گەنجانا ئێمە ئەزانین هیلاکی یەکێکە لە هۆکارە هەرە سەرەکییەکانی کرژبوون و ئەوەی پێی ئەوترێت تەشەنوجی ماسولکەکان و هەروەها کۆبوونەوەی ترشە ئەمینیەکان لە ناو ماسولکەکان و زۆربەی کات لە کاتی هیلاکیەکەیان لە کاتی مەشغوڵیا هەستی پێ ناکەی بەڵام کاتێک کە ئیسراحەت ئەکەیت و کاتێک کە مەشغوڵ نی بە شتێکی ترەوە هەست بەو ئازارانە ئەکەی هۆکاری تری وەکو بۆ نمونە بوونی دەرچوونی دیسکی فەقەرات ئەوەی پێ ترێ ئینزیلاق یەکێکی ترە لە هۆکارەکانی توشبوون بە ئازاری قاچ و قول نەخۆشە ڕۆماتیزمیەکان هۆکاری ترن کە ئازاری قاچ دروست ئەکەن بەڵام گیران و ڕەقبوونی و تەسکبوونەوەی خوێنبەرە چێوەیەکانیش پشکی شێری بەرەکەوێت لە بوونی ئەو جۆرە ئازارانە بە تایبەتی لەو کەسانەی کە بەتەمەنا چوون. زۆر باشە دکتۆر ئینجا با بە وردی قسە لەسەر نیشانەکانی بکەین وتت ڕەنگە بەپێی جۆرەکانی ئەگۆڕێ هەندێکیان کە. بۆ ماوەیەکی دوور و درێژ لە کەسەکە بێ بەرە بەرە نیشانەکانی تیا دەرەکەوێ هەندێکیشیان کتوپڕە ئینجا یەکێک لە نیشانەکان من خوێنمەوە باسی لە سڕبوونی قاچەکانە کرد ئینجا ئەم سڕبوونە ڕەنگە زۆر کەس هەبێت تووشی بێت دکتۆر بەڵام ئەم سڕبوونەی کە بەهۆی گیرانی خوێنبەرەکانەوەی چ جیاوازییەکی هەیە لەوەی تر؟ بەڵێ سڕبوون بۆ خۆی پەیوەندی بە خوێنبەرەوە نییە ئەوەنەی پەیوەندی بە عەسەبەوە هەیە بە دەماری کارەباییەوە یان دەمارەکانی هەستکردنەوە هەیە. هەرە زۆری ئەو کەسانەی کە تووشی ڕەقبوونی خوێنبەرە چێوەیەکان ئەبن، ئێمە پێشتریش ئاماژەمان پێکرد، ئەوانەن کە نەخۆشی شەکرەیان هەیە. نەخۆشی شەکرە جگە لەوەی کە کاریگەری لەسەر خوێنبەرەکانە هەیە، کاریگەری لەسەر دەمارەکانیش هەیە، دەمارە کارەباییەکان یان عەسەبەکان ئەبێتە هۆی تێکشکانی بەرگی مایلین لە دەمارەکان و ئەمە وا ئەکا کە دایم سڕی و مێروولەکردن لە قاچەکانا ڕووبدات. باشە دکتۆر هەموومان حەزەکەین پێستێکی جوان و ڕەونەقدارمان هەبێت کەچی بۆ ئەم نەخۆشیە ئەڵێن ئەگەر پێستی قاچ درەوشایەوە و ڕەونەقی کردەوە یەکێکە لە نیشانەکان وایە؟ بەڵێ ئەگەر بە شێوەیەکی گشتی نیشانەکانی ئەو نەخۆشیە سەرەتا ئەوەی گرنگەکە باسەکەین کە ئازارە باشە زۆربەی جار ئەو ئازارە تەنها لە کاتی هیلاکیا و لە ڕێگا ڕۆشتنا دروستە بێ بەڵام هەنێ جار ئەگەر خوێنبەرەکان بە تەواوی تەسک ببوونێتەوە خوێنێکی زۆر کەمیان پیا بڕوات لە کاتی ئیسراحەتیشا ئەو ئازارە دروستە بێ نیشانەی دووەم ئەوەیە کەمبوونەوەی موو لەو شوێنە لەبەرەوەی خوێنێکی کەمتری پێ ئەگا ئۆکسجین و خواردنێکی کەمتری پێ ئەگا ئەو شانانە ئەبێتە هۆی کەمتر ڕوانی موو تیایانە هەنێ جار نینۆکەکانیش زۆر بە ئەستەم گەشە ئەکەن بۆنمونە چارەخوازەکە ئەڵێ لەوانەیە پێش پێ ساڵ هەفتەی جارێ نینۆکم ئەکرد ئێسا مانگی جارێک نینۆک ناکەم و نینۆکەکانم درێژ نابنەوە جا یەکێکی تریش لەوانە ئەوەیە کە بەهۆی تەنکبوون و لاوازبوونی پێستەکە ڕەنگی پێستەکە درەوشاوە ئەبێت پێستێکی لوسی درەوشاوە مووی پێوە نابێ بەڵام ئەم جۆرە پێستە چانسی تووشبوون بە برین و تەقین و هەروەها لەدەستدانی شانەی زۆر زیاترە لە پێستێکی ئاسایی. باشە دکتۆر ئەی ساردبوونی بنی پێ و تەزینی بنی پێ و ئەمانە پەیوەندی هەیە بەم نەخۆشیەوە؟ بەڵێ بە تەئکید ئێمە لە کاتی پشکنینی کاتێک کە پشکنینی کلینیکی بۆ چارەخوازەکان ئەنجامەین ئەوانەی تووشی ڕەقبوونی خوێنبەرەکان بوونە یەکێک لە نیشانەکان ئەوەیە کە دەستی لێ ئەو شوێنەی جەستەی ساردترە لە شوێنەکانی تری جەستە یان ئەو قاچەی کە خوێنبەرەکانی تەسک بووەتەوە ساردترە ئەگەر بەراوردی کەین بە قاچەکەی تریان هەروەها هەنێ جار چارەخوازەکە بەو جۆرە باسەکاڵێک کە قاچەکانم بەرەو خوارەوە شۆڕەکەمەوە ڕەنگیان سوور ئەبێ کە بەرزی ئەەکەمەوە سپی ئەبێ ئەمەش یەکێکی ترە لە نیشانەکانی تەسکبوونەوەی خوێنبەرەکان. دکتۆر دەربکەوێ ئەوانەی کە زۆر پێستیان سپیە وانیە؟ لە بۆرەکانی وەکو من دەرناکەوێ کەمتر. خۆی دەرئەکەوێ یانی گەر بە چاوی ئەوە سەیری بکەی بەڵام بە دڵنیاییەوە ئەوانەی کە پێستیان سپیتر و کاڵترە ئاسانتر ئەو جۆرە نیشانەیان تیا دەرەکەوێ. تەسکبوونەوەی خوێنبەرەکانی پەلەکان لاوازی سێکسی لە پیاوانا دروست دەکا؟ بەڵێ نەخۆشیەکی یانی وەکو نیشانەیەک بە هەند وەری بگیرێت؟ بەڵێ نەخۆشی لێریشی پێ ئەوترێ. بۆ تەمەنی ئەو کەسە بۆ نمونە نابێ ئەو جۆرە لاوازیەی هەبێ یەکێک لە هۆکارەکان ئەوەیە کە پشکنینی بۆ ئەەکەیت و ئەینێری بۆ کۆمەڵێک وێنەی تیشکی و سۆنەر دەرئەکەوێت کە بەشی خوارەوەی شاخوێنبەریش تەسک بووەتەوە یان ئەو خوێنبەرانەی کە لە شاخوێنبەرەوە بەرەو ناو حەوز ئەڕۆن تەسکبوونەوەیان پێوە دیارە. زۆر باشە دکتۆر ئەم نەخۆشیە چ جیاوازیەکی هەیە لەگەڵ دەوالیە؟ دەوالی نەخۆشی خوێنهێنەرەکانە، خوێنهێنەرەکان ئەو بۆڕی خوێنانەن کە خوێن بەرەو سەرەوە ئەگەڕێننەوە، یانی خوێنی تێر بە دوانۆکسیدی کاربۆن لە شانە و خانە جیاوازەکانی جەستەوە ئەگەڕێنێتەوە بەرەو دڵ. ئەم جۆرە خوێنهێنەرانە ئەوانەن کە تووشی دەوالی ئەبن. بەڵام خوێنبەر ئەو بۆڕی خوێنانەن کە خوێن لە دڵەوە ئەگوازنەوە بەرەو بەشەکانی تری جەستە و ئەو خوێنەی کە لەناو خوێنبەرەکانە هەیە خوێنی تێر بە ئۆکسجینە. ئەوەی پێڵێن خوێنی سوور و خوێنی شین. بەڵێ بەڵێ. ئەو کاتی کە ماما نازم جەنابیشت پەلەتەوە پێمە پێیان وتی نەشتەرگەری چێ ئێمەش بە هەندێ زانین زۆرترین زانیاری لێ وەربگرین بۆیە پرسیارەکانمان خێراکەین بینە سەر چارەسەرەکان هەر بەڕاستی لە پێشەوەی باسی چارەسەرە دەرمانی و نەشتەرگەریەکان و بابەتانە بکەین خواردن چ پەیوەندیی بەم بابەتەوە هەیە؟ خۆی چارەسەرەکانی ئەو جۆرە نەخۆشییە دابەشەکرێتە سەر چەند بەشێکەوە، بەشی یەکەمیان چاککردنی شێوازی ژیانە، چاککردنی شێوازی ژیانیش پێش هەموو شتێک ئێمە بە چارەخواز ئەڵێین ئەبێ واز لە جگەرە بێنی، زۆر جار ئەڵێ. کەمی ئەکەمەوە و وازی لێ ئەهێنم و ئەچێتەوە سەری یا چۆن ڤایپ وازهێنان ئەکێشم لە جگەرە کێشان ڤایپەوانەش کێشەی هەیە دکتۆر هەموو جۆرەکانی دووکەڵ هەموو جۆرەکانی بەڵێ دووکەڵ تا ئەوە باشە. ئەوە step ی سەرەکیە لە چارەسەرکردن وازهێنان لە هەموو جۆرێکی جگەرە کێشان لە دوای ئەوە خواردنی خواردنی تەندروست کە کەم شەکر کەم خوێ هەروەها کەم چەوری بێ وەرزشکردن و جوڵە هەنێ جار ئەو بۆ نمونە ئێمە ئامۆژگاری ئەو کەسانە ئەەکەین کە گۆرەوی زۆر تەسک لە پێ نەکەن یان ئەو جلانەی کە زۆر تەسکن و پەستان ئەخاتە سەر خانەکان و شانەکانی لەش وا ئەکا و خوێنبەرانە زیاتر تەسک ببنەوە ئەمانە وەکو گۆڕان گۆڕانکاری لە شێوازی ژیان ئینجا وەکو چارەسەریش چارەسەر بە دەرمان هەیە و چارەسەر بە دەستکاری کردن دکتۆر ئەم هەیە. بابەتانەی کە باست کرد ببورە قسەکەشت پێ بڕم وەکو خۆپاراستنیش دەتوانی بەکاری بێنی بۆی کە بەدڵنیاییەوە توش نەبی؟ بەدڵنیاییەوە بەڵێ. دووەم دەرمان بۆ ئەوە بەکارەهێنرێ هەم بۆ کەمکردنەوەی نیشانەکانی نەخۆشیەکە بۆ نمونە ئازارەکە کەمەکاتەوە هەوکردنێکی هەیە چارەسەری هەوکردنەکە ئەەکەی برینێکی هەیە تەداوی برینەکانی بۆ ئەەکەی ڕۆژانە و هەروەها چارەسەری تریش دەرمان یعنی بۆ چارەسەرکردنی بنەڕەتی نەخۆشیەکە بۆ نمونە بۆ فراوانکردنەوەی خوێنبەرەکان و هەروەها نەرمکردنەوەی دیواری خوێنبەرەکان و شلکردنەوەی خوێن بۆی بە ئاسانی بەناو خوێنبەرەکانا بڕوا ئەگەر ئەم چارەسەرانە سوودیان نەبوو ئینجا ئەچینە سەر دەستکاریکردنی خوێنبەرەکان دەستکار ئەوەی کە نەشتەرگەری پێ ئەوترێ بەڵام پێشەوەی نەشتەرگەری خطوەیەکی تر هەیە چارەسەرکردن لە ڕێگای قەستەڕە قەستەڕە هەم بۆ دەستنیشانکردنی نەخۆشیەکە بەکارێت تۆ لە ڕێگای قەستەڕەوە ئەزانی ماوەی چەندێک گیراوە لە دەمارەکە و ڕێژەی تەسکبوونەوەکەی چەنە و لە شوێنەکە یان زیاتر لە شوێنەکە تەسکبوونەوەی تایە هەروەها بۆ چارەسەریش لە ڕێگای بەکارهێنانی شەبەکە و باڵۆن لە ڕێگای قەستەڕەوە ئەگەر چارەخوازەکە کاندید نەبوو بۆ قەستەڕە هەنێ جارە بینی ماوەی گیرانەکەی یان دووری گیرانەکەی زۆر زیاترە بۆ نمونە دە سانتیمەتر زیاتر تێ ئەپەڕێنە یان لە چەند شوێنێکی جیاجیا گیراوە ناکرێ زۆر بیخەیتە بەر قەستەڕە و چەند شەبەکەیەکی بۆ بەکاربێنی یان لە ڕێگای باڵۆنەوە ناکرێتەوە یان قەستەڕەت بۆ کردو هەوڵی کردنەوەکەی دیاوە بەڵام سەرکەوتوو نەبووی ئەوسا ئەچینە سەر نەشتەرگەری هەنێ نەخۆشی تریش هەیە ئەوانەی کە سستی گورچیلیان لەگەڵە ئێمە زانین قەستەڕە خۆی دەرمانێکی تیا بەکارهێنرێ لەوانەیە گورچیلەکان زیاتر سست بکە لەو حاڵەتانە باسی قەستەڕە ناکرێ و باسی نەشتەرگەری ئەکرێ نەشتەرگەریش چەند جۆرێکی هەیە هەنێ نەشتەرگەری هەیە تەنها ناوپۆشی خوێنبەرەکە پاکەکرێتەوە، کڵۆ چەورییەکەی لێ دەرەهێنرێ یان ئەگەر خوێنی مەییوی تیابێ دەرهێنانی خوێنە مەییوەکە لە ناو خوێنبەرەکان. هەنێ جاریش پێویستەکا کە ئەوەی پێڵێن زەرعی دەمار یان چاندنی خوێنبەری بۆ ئەنجام بدرێ. ئەویشیان یان خوێنهێنەرێک لە جەستەی کەسەکە خۆی وەرئەگریت و ئەیخەینە سەر خوێنبەرەکە و زەرعی دەماری پێ ئەنجامەدەین یان چاندنی خوێنبەری پێ ئەنجامەدەین. لە هەنێ حاڵەتیشا لە ڕێگای بەکارهێنانی خوێنبەری دەستکردەوە دەماری سناعی پێ ئەوترێ بەکارەهێندرێ بۆ ئەنجامدانی نەشتەرگەریەکە. باشە دکتۆر بیستومانە ئەو کەسانەی کە قەستەڕەی دڵ ئەنجام ئەیەن ئەگەری هەیە لە ماوەی ژیانیانە دوو بۆ سێ جار ئەنجامی بەن بۆ ئەم نەخۆشیەی خوێن بۆ نەگیرانی خوێنبەری پەلەکان ئەمیش بە هەمان شێواز ئەگەری هەیە چەند جارێکی تر ڕووباتەوە و هەر بە قەستەرە چارەسەر بکرێ؟ خۆی لە زانستی پزیشکیە هەموو شتێک ئەگەری هەیە جارێک و دووجار و سێجار و چەند بارێش بکرێتەوە بەڵام ئەگەر بە شێوەیەکی زانستی لە سەرەتادا بڕیار بدرێت و ئایا ئەم کەسە کاندیدە بۆ ئەنجامدانی قەستەڕە یان کاندید نییە یان بۆ نمونە تۆ قەستەڕەی بۆ ئەکەیت و شەبەکەیەکی بۆ دانەی قەبارەی ئەو شەبەکەیە یان چێوەی ئەو شەبەکەیە کە ئیخەیتە ناوە دەمارەوە گونجاو بێ چانسی توشبوونەوە بە گیران و دووبارە دروستبوونەوەی نەخۆشیەکە لە مستەقبل کەمتر ئەبێتەوە ناڵین نامێنێ ئەڵین کەمتر ئەبێتەوە هەروەها هۆکاری تریش هەیە کە پەیوەندی بەوە هەیە بۆ نمونە چارەخوازەکە هەرەوە نییە تۆ قەستەڕەیەکت بۆ ئەنجام داوە شەبەکە و باڵۆن بۆ داناوە یان نەشتەرگەریت بۆ کردو و پێی بڵێ بڕۆ ئەبێ ئەمانە تا هەتایە هەنێ جۆری چارەسەر وەرگرن و تا هەتایە خۆیان بپارێزن و واز لە جگەرە بێن و بۆ نموونە شێوازێکی ژیانی تەندروستانە بژین. باشە دکتۆر لە زانستی پزیشکی ئەڵێن ئەو کەسانەی ئێستا لە ئەوروپیەکان و ئەمریکیەکانیش شەوانە کە ئەخەون زۆر جار دەنکێک حەبی ئەسپرین ئەخۆن بۆی کە خوێنیان تۆزە ڕوون بێتەوە لەو خەستی و لە کاتی خەوتنا ئەڵێن جەڵتەی دڵ و ئەم بابەتانە لێت هەیە هەر بەڕاستی بۆ ئەم نەخۆشیە خواردنی ئەسپرین باشە؟ خۆی بۆ نەخۆشیەکە کە پزیشک دەستنیشانی ئەکات و پێویستەکە ئەم چارەخوازە ئەسپرین یان هەر دەرمانێکی تر بەکاربێنێ بەڵێ باشە ئێمە ئەوە ئەزانین هەموو جۆرە دەرمانێک بەکارهێنانەکانی زەرەری هەیە و سوودیشی هەیە کاتێک دەرمان بۆ کەسێک دائەندرێ بەکاری بێنێ سوودەکانی لە زیانەکانی زیاتر بێ لە زانستا جێگای ئەوە نابێتەوە کەسێک لە خۆیەوە لەبەرەوەی تەمەنم چل ساڵی تێپەڕاندووە ئەبێ شەوانە دەنکێک حەبی ئەسپرینی 75 ملیگرامی یان 85 ملیگرامی بخۆم ئەگەر پزیشک پشکنینی بۆ نەکردبێ و بڕیاری بۆ نەیابێ کە ئەو دەرمانە بەکاربێنێ شتێکی هەڵەیە واتە بەبێ ڕاوێژی ئێستا لە پزیشک هەموو نابێت. بەبێ ڕاوێژی پزیشکی هیچ جۆرە باش دەرمانێک بێگومان. بەکار ناهێندرێت و لە دەرەوە وڵاتە پێشکەوتووەکانیش ئێستا ئەو بیرکردنەوەیە و ئەو جۆرە habit ە نەماوە. زۆر باشە دکتۆر ئەم نەخۆشیە لە چ ڕێگایەکەوە دەستنیشان ئەکرێت بۆ نمونە چۆن ئەزانرێت کەسێک توشی ئەم گیرانی خوێنبەرانە بووە؟ بەڵێ پێش هەموو شتێک ئێمە کە چارەخواز سەردانمان ئەکات نیشانەکانی نەخۆشیەکەمان بۆ باس ئەکا باشە. لە ئازار و لە ساردبوونی پەلەکان و هەروەها وەکو باسمان کرد کاتێ پشکنینی کلینیکی بۆ ئەنجامەدەی هەست بە ترپەی دڵی ناکەی لەسەر ئەو خوێنبەرانە لەو شوێنانەی کە پشکنینی بۆ ئەکەی ڕێگایەکی تر ئەوەیە پەستانی خوێن لە پەلەکانی سەرەوە و لە پەلەکانی خوارەوە ئەگریت و بەراوردێکیانەکەی ئەوانەی کە تەسکبوونەوەی خوێنبەری پەلەکانیان هەیە هەرە زۆری کاتەکان پەستانی خوێن لە قاچەکانیان کەمترە بە بەراورد لە پەستانی خوێن لە باڵەکان و لە قۆڵەکان. هەروەها ئەنجامدانی سۆنەری ڕەنگاوڕەنگ یان دۆپلەری خوێنبەرەکان تەسکبوونەوەکە نیشان ئەدات، هەنێ جار CT scan ی خوێنبەرەکان یان ئەوەی پێی ئەوترێ MRI خوێنبەرەکان تەسکبوونەوەکان پیشان ئەدات و هەروەها جاری واش هەیە پێویستەکا کە لە ڕێگای قەستەڕەوە دەستنیشانی ئەو باش نەخۆشیە بکرێ. دکتۆر وەکو کۆتا پرسیاری من هیچ جۆرە خواردنێک هەیە کە بەسوود بێ بۆم نەخۆشیە؟ هەرە زۆری ئەو خواردنانەی کە ڕێژەیەکی زۆری فایبەریان تیایە و ئەو خواردنەوەی ڕێژەیەکی زۆری شلەمەنی کە خوێن ڕوون ئەکاتەوە و نایەڵێ کەسەکە وشک بێتەوە بەڵێ ئەمانە سوودیان هەیە ئەو خوێنە ئەو خواردنانەی کە ڕێژەیەکی زۆری شەکریان تیانە یان ئەو خواردنانەی کە چەوریان تیایە بەڵام چەوریەکانیان لە جۆری چەوریە خراپەکان نین بەڵێ سوودیان هەیە هەروەها کەمکردنەوەی ڕێژەی خوێ ئێمە زیاتر ئەڵێین چی نەخۆیت لەوەی چی بخۆیت بۆ ئەوەی خۆت بپارێزی لەو جۆرە. دە پێمان بڵێ چیش نەخۆین دکتۆر وەڵا. چەوری و fast food ەکان و. هەموو ئەو خواردنانەی کە چەوریان تیایە، چەوری ڕێژەیەکی زۆری چەوریان تیایە، هەموو ئەو خواردنانەی کە ڕێژەیەکی زۆری شەکریان تیایە، بە تایبەتی لەو کەسانەی کە نەخۆشی شەکریان هەیە، ئەو کەسانەی کە نەخۆشی بەرزەپەستانی خوێنیان هەیە ئەبێت لە خوێ دوور بکەونەوە. باقی تری شتەکان وەڵا دکتۆر ئەتوانرێ هەرچەندە باسی بەکاربهێنرێت. تەمەنمان کرد مناڵ تووشی ئەم نەخۆشیە بێ گەر حاڵەتەکە دەگمەنیش بێ؟ زۆر زۆر بە دەگمەن تووشی ئەو نەخۆشیە ئەبن، نەخۆشی ڕەقبوون، بەڵام نەخۆشی تەسکبوونەوەی خوێنبەرەکان کە لە بڵێین پاسۆفسیۆلۆجیەکی جیاوازی هەیە و بەهۆی کڵۆبوونی چەوری نییە لە داو خوێنبەرەکان، بەڵێ نەخۆشی هەنێ نەخۆشی ڕۆماتیزمی هەن، نەخۆشی ڕاینۆد هەیە کە هەستیاریە بە سەرما بۆ نمونە ئەبنە هۆی کرژبوونی ماسولکەی دیوارەکی خوێنبەرەکان و تەسک بوونەوەیان نەخۆشی بەرگەر هەیە کە خۆی هەستیاریە بە نیکۆتین یعنی پەیوەندی بەوە نییە بڕێکی زۆری جگەرە بکێشرێت تەنها یەک جگەرەش تەنانەت یەک جگەرەش ئەبێتە هۆی تەسکبوونەوەی ئەو خوێنبەرانە بەڵێم جۆرە حاڵەتانەش هەن بەڵام دەگمەنن. چ کاتێک و لە چ تەمەنێک وەکو دواین پرسیار دەست لە نەخۆشەکە ناڵێم ئەشۆردرێ بەڵام ئیتر بیر لە چارەسەری تر ئەکرێتەوە بۆ نمونە زۆر جار بڕینەوەی تێکەیە بەداخەوە زۆر جار ئەم بابەتانە چ کاتێک ئەزانی گەیشتۆتە ترۆپکی کێشەی ئێمە لەگەڵ نەدانی زۆربەی چارەسەر. چارەخوازانە ئەوەیە کە سەرەتا پێی ئەڵێی تۆ گەیشتۆتە حاڵەتی ئەوەی پێویستت بە قەستەڕە هەیە یان پێویستت بە نەشتەرگەری هەیە بۆنمونە چارەخوازەکە نکۆڵی ئەکات و ئەچێ لە شوێنی تر بۆ چارەسەر ئەگەڕێ یان بە دوای جۆرێکی تری دەستنیشانکردنی نەخۆشی ئەگەڕێ بۆ ئەوەی خۆی لەو شتە دەرباز بکا بەڵام دوای ماوەیەک کێتەوە سەیر ئەەکەی ڕێژەی تەسکبوونەوەکەی بڵێ شوێنی تەسکبوونەوەی ژمارەی تەسکبوونەوەکان لە هەمان خوێنبەر زۆر زیاتری کردووە گەیشتۆتە ڕادەی ئەوەی کە خوێنبەرە بچووکەکانی هەر بە تەواوی گیراوە و مەجای چارەسەرکردنیان نەماوە، مەجموعەیە برین دروست بووە لە شوێنەکان بەتایبەتی لە قاچەکانا گەیشتۆتە حەدی ئەوەی کە پێی ئەوترێ irreversible ischemia یان بۆ نموونە خانەکانی مردوون و بەرەو زیندووبوونەوە ناڕۆن ئەوسا ئەو مانەوەی ئەو پەلە لەوانەیە مەترسی لەسەر ژیانی کەسەکە دروست بکات لەبەرئەوەی. هەوکردنی تایە ئەو هەوکردنە ئەگەر بچێتە ناو خوێن تووشی تەسەمومی خوێن و نەخۆشی زیاتری ئەکا ئەو کاتانە بڕیار لە بڕینەوەی پەلەکە ئەدرێ. دەست خۆش بێت دکتۆر گیان سوپاس بۆ زانیاریەکانی بەڕێز ماندوو نەبی. سپاس بۆ ئێوەش دەست خۆش بێت دووبارە سپاس.